حي على الصلاة. الله أكبر الله أكبر. حي على الصلاة. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. خۆشەویستانم لە زنجیرەوانەکانی نوری دیدەمە هاتینەوە خزمەتتان، خۆشحاڵین لەم ڕێیا باسێکی بەرجەستەبوونی نوێش بکەین. واتە نوێش تەنها ڕۆحێک نییە، تەنها شتێکی غەیب نییە، تەنها شتێکی نەبینراو نییە، تەنها شتێکی خەیاڵ و تەنها شتێکی هەوایی نییە کە نەبینرێ. من ئەوێ لێرە نایە پێتان بڵێم کە نوێش حاڵەتێکی بەرجەستەکراوە، حاڵەتێکی بینراوە، حاڵەتێکی لاشەیە. چۆن لاشە تەتبیقێکە، ئاوا نوێژیش بۆ خۆی ئەبێ بە لاشەیەک و ئەبێ بە ئینسانێک و ئەبێ بە شتێکی حەیەوی و ئەبینرێ و تەعامولی لەگەڵ ئەکرێ. بۆ؟ چونکە ئێمە کە بیر لە نوێژەکەینەوە تەنها وا نوێژکە بین کە شتێکی ڕەق و تەقە، کە نەزەریاتێکە، کە وەهمە، بۆ خۆمان ئەیهۆنینەوە، جا ئیحتیمالێک نییە ڕۆژە لە ڕۆژان ئەم نوێژانە ببینینەوە یاخود چاومان پێی کەوێتەوە. هەر کاتێ ئێمە بەم نەزرەیە سەیرمان کرد هەڵە حاڵیە بین لە نوێژ. بەڵام ئەگەر وا بیرمان کردەوە ئەم نوێژەی کە ئێمە حالیەن دروستیەکەین بنیاتێنین کە خوای گەورە بە ئیقامە بە بنیادنان ناوی بردووە، ڕۆژێ لە ڕۆژان دێتەوە بەردەستمان، لەو ڕۆژێ لە ڕۆژان ئەم کردەوانەی خۆمان ئەبینینەوە بە شێوەیەکی تر تەعامولەکەین. یعنی چۆن تۆ مناڵەکەت لە نوتفە و لە ویراسە و لە جوڵە و لە جوهدی تۆ دروستە بێ، نوێژیش لە جوهد و لە ماندووبوون و لە تاقەی تۆ دروستە بێ. ڕۆژێک دێ ئەم نوێژە وەکو خۆی وەکو بەشەرێک ئەیبینیتەوە، وەکو شتێکی گیان لەبەر ئەیبینیتەوە، وەکو شتێکی ڕۆح لەبەر ئەیبینیتەوە. جا ئەمەیان بەدەست تۆیە، ئەم نوێژە چۆن دروست دەکەی؟ ئەم نوێژە ئەبێ بە نوێژێکی handicap، ئەبێ بە کەم ئەندامێک لەبەردەستی تۆیا، چونکە نەوتوانیوە بە ئەسڵی خۆی حەقی بیتێ وەکو چۆن خۆی شایانی حەق و مافە. لەبەرەوە شتێکی قێزەون و شتێکی لاسەنگ و شتێکی بچووک و شتێکی گرگنت بۆ دەرەچێ. ئەمەش خەتای کەس نییە، خۆت نوێژەکە وا دانا، خۆت عیبادەتەکەت وا دروست کرد. پێغەمبەری خوا صلی اللە نوێژ ناوە با بە عەمودی دین یاخود بە عیمادی دین یاخود بە فەقەراتی دین. ئینسانێ بێتە بەرچاوی خۆت فەقەراتی نەبێ، سەری نووساوە بە حەوزێوە، سنگی لە شوایەتی، سنگی دەرپەڕیوە، ورگی دەرپەڕیوە، لاشەی لاشەیەکی قێزەون. ئەگەر ئەم نوێژەی تۆ ئەم عەمودە و بۆ دروست نەکرد ئینسان ڕاست کاتەوە، ئەزان بۆچی ئینسان لە تەمەنی گەنجیە لاشەیەکی قیت و بەرزی هەیە؟ هەر باوکی ئەو ئینسانە دایکی ئەو ئینسانە بینی بچکۆلە بۆتەوە، چونکە فەقەراتی نیشتۆتە سەر یەک، بۆیە بینیت ئینسانەکە بچووک بۆتەوە یاخود کوڕ بۆتەوە. جا ئەگەر ئەم فەقەراتە هەر نەبێ بزانە ئینسانەکە چی لێت. بۆیە خوای گەورە کە باسی نوێژەکە لە هەموو نوێژە بە ئەدا باسی ناکە، بە خوێندنیش باسی ناکە، بەڵکو بە ئیقامە. وەکو چۆن بەردێ لەسەر بەردێ دانیت، چینێ لەسەر چینێ دانی، عەمودێک پایەک لەسەر پایەک دانیت، خانوویەک نێ بە چاوی خۆت هەمووی پایە بێ و هەڵچڕا بێت تا سەرەوە، بەڵام پایەکان لابە، سەقف لەسەر سەقف دانێ، وا ئەزانی ئەم خانووە یاخود ئەم بینا یاخود ئەم تەلارە بوومەلەرزە لێی داوە، هەر بەم چاوەش سەیرێکەی. بۆیە نوێژ ڕۆحی تیایە، حەیەویەتی تیایە. خوای گەورە فەرمی چیە؟ فەرمی ان الصلاة تنهی عن الفحشاء والمنکر. نوێژ نەهی ئەکا لە خراپە. یعنی کە ئەتەوێ خراپە بکەیت، ئەتەوێ سەیری شتێ بکەیت، ئەتەوێ نەزەرێکی حەرام بکەیت، ئەتەوێ حەرام بێ بخۆیت، ئەتەوێ قسەیەکی غەڵەت بکەیت، ئەتاوێت دەسێ بەری بۆ شتێکی خراپ کە پێت حەڵاڵ نییە، نوێژ دەست دەگرێ. هەر ئەڵێی ڕۆحی تایە تەنها. کورە نەکەی کورە عەیبە، ئێستا تۆ نوێژت کرد، ئێستا تۆ لەگەڵ منا بووی، ئێستا تۆ منت بنیادنا، ئێستا تۆ خاوەنی منیت. چۆن ئینسانەگە مناڵێکی ساڵحی هەبێ کە خۆی بنیاتی ناوە، کە خوای گەورە پێی بەخشیوە، زۆر جار شەرمەکا لەبەر منداڵەکەی هەندێ تاوانکە، نوێژیش ئاوا سبحان الله دەستی ئینسانەگەی لەوی کە تاوانکە. تەنها دەستی ئەگرێ ئەڵێ تۆ خاوەنی منیت. چۆن منداڵەکە ئەڵێ باوکە تۆ خاوەنی منیت، عەیبە لەمە دوا هەندێ شت بۆ تۆ نەگونجاوە. عەینەن بفاعیل خوای گەورە هێناوێتی سبحان اللە ئەویش نەهیەکە ئەویش خاوەنی قسەیە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه و فەرمێ هەر کاتێ ئینسان ئەچێتە ناو گۆڕەکەیەوە فیؤتا من قبل رأسه ئینسان کە ئەچێتە ناو قەبرەوە لە ناو قەبرەکەیە تەبعەن ئینسان لە دنیاە مەجالی ئەوەی نییە ئەم شتانەی کە کردوێتی بە چاوی خۆی ببینێتەوە تەنانەت بینینی مەلایکەش بەڵام کە ئینسان چوە ناو گۆڕەوە چوە ناو قەبرەوە لە ناو قەبرەکەیە لای سەریەوە بۆی دێن قەڵغانێک، شتێک، دەنگێک، خاوەنێک، بەرجەستەیەک، جیسمێک، ئەڵێ چی؟ ئەڵێ ما قبلی مدخل، یەعنی ما من قبلی مدخل، فەرمێ لای منەوە ڕێگە نییە. خوا ئێستا من لە قەبرەکەیا بە تەنیا خۆم بووم، کەسی تر نەهاتە گۆڕەکەوە لەگەڵما. ئێستا ئەمە کێیە دیفاعم لێ کا وەڵێ لای منەوە مۆڵەتتان نییە بچن ئەم پیاوە عەزێت بەن؟ کێیە؟ نوێژەکەیەتی. چی؟ نوێژەکەی. هەنی ئێستا نوێژەکەی بەرجەستە بۆ دیفاعی لێکا بڵێ وەکو ئەوەی کە خاوەنی بێ وەکو ئەوەی کە باوکی بێ لە ژوور سەرێوە دانیشت بێ مەلەکلمۆ بێ ڕۆحی بکێشێ بڵێ مەجاتان نییە ئەمە کوڕی منە و جگەر و سۆز و هەموو شتێکم لێ مەکەنەوە. الله ئەکبەر. دوای لا ڕاستیەوە بۆیە چن چی ئەڵێ؟ ڕۆژوو ئەڵێ لێ ڕۆژ مەجاتان نییە. لای چەپێوە ئەچن زەکات ئەڵێ مەجاتان نییە. لای قاچێوە ئەچن سەدەقە و ئەمر بالمعروف و نهی عن المنکر ئەڵێ مەجاتان نییە لێریشەوە بێن. ئەڵێن هەستە دانیشە لە قەبرەکەیە. سبحان الله کابرا کە بە حسابی خۆی دانیشێ لە قەبرەکەیە سیرەکە ئەوا خەریکە وای دێتە بەرچاو خۆر ئاوا ئەبێ. چی ئەڵێ؟ فمێ دعونی حتی اصلی فیقولون انک ستفعل فمێ لێم گەڕێن هەتاوەکو دوڕکات نوێژەکەم مەلایکەتەکانیش ئەڵێن نوێژەکەیت بەس پەلەمەکە جوابی پرسیارەکەمان بەرەوە. یعنی ئینسانی نوێژ خوێن لە قەبرەکەشا سبحان الله خەمی چێتی بە ڕۆژووە بەبێ گیرفان هاتوێتە ناو قەبرەکەیەوە دەستنوێژی نییە بەڵام غوسلیان دەرکردو و خاوێنە ئیساکەی لە قەبرەکەیە ئەڵێ لێم گەڕێن هەتاوەکو نوێژەکەم ئەکەم چکە وازانێ نوێژی عەسرێ چی سبحان اللە وا دێتە بەرچاوی. پرسیاری لەبارەی پێغەمبەری خواوە لێ ئەکەن صلی وسلم ئینسانی موسڵمانی ئیماندار وەکو خۆی جواب ئەیاتەوە. بەڵێ خۆشەویستەکانم کەواتە نوێژ ئەمەی کە تۆ بەکردەوەی خۆت ئەیکەی ڕۆژ و زەکات سەدەقە ئەمر بالمعروف و نەهی عن المنکر لە قەبرەکەی ئەبن بەچی ئەبن بە ئینسانێکی دەموچاو جوان کە هەموو خزم و کەسوکارەکەت دەستت لێ بەرەیەن ئنجا لە قەبرەکەتا پیاوێکی دەموچاو جوان دێت ڕووخۆش ڕووگەش بۆنخۆش جلێکی جوان ڕووێکی جوان ئەفەرمێت ابشر بالذی یسرک مژدەت لێ بێ بۆی کە حەزت لێیەتی ئەویش ئەڵێ من انت فوجهک وجه الذی یبشر بالخیر تۆ کێیت؟ دەموچاوی تۆ ئەو دەموچاوەیە کە مژدەی خێرەدا. ئەویش ئەفەرموێ انا عملک الصالح. سبحان اللە تەسەورەکەن کێ بێ؟ بڵێ پێغەمبەرێک بێ؟ نا لەو چ باپیری بێ هاتبێت بۆ ناو قەبرەکەی؟ نا لەوانەیە یەکێ لە مناڵەکانی بێ و کە بە مناڵی مردبن و ئیستاکە نەهاتبێ پێشوازی باوک و دایکی بکا. نەخێر فەرمێ ئەنا عەمەلوکە الصالح من کردەوە چاکەکانی خۆتم یعنی کردەوەی چاک ئا لەو ڕۆژەیە سبحان الله بەرجەستە ئەبێ و دێتە قبرەکەەوە لەگەڵتا بەڵام ئەم کردەوەی ئەو کردەوەی کە خۆ بنیاتنا و خۆ دروستە کردووە چۆنە حازر کرد بێ هەروایی بینیت بەو چاکیە و بۆ جوانیە. ئینسان چۆن خۆشە لە قەبرا کە بە تەنیاییە. حەزەکا دار و دیوار و مێرووەکان کە لاشەشی خۆن قسەی لەگەڵا بکا. ئیستا کە نە خوای گەورە دەموچاو جوانێکی بۆ ئەنێرێ ئاوا قسەی لەگەڵا بکا و بڵێ لەگەڵ تا بم تا ڕۆژی قیامەت. چ نیعمەتێکە، چ مژدەیەکە. بەڵام تخوا پیاوێکی ژێر و ژوار دروست مەکە. تخوا شتێکی سەقەت دروست مەکە. تخوا شتێکی بێسەر و بێفەقەرا دروست مەکە. تخوا شتێکی معوەق دروست مەکە چونکە تۆ لە ماڵەکەتا مناڵێکی معوەقە بینی گیری خۆی بەدەستیەوە با لە قەبرەکە تا ئینسانێکی متەکامیلی دەم و چاو جوانی ڕووخۆش لەگەڵ تا بێ لە خزمەت تا بێ. بەڵێ خۆشەویستەکانم بۆیە. ئەمانە هەتاوەکو قیامەت لەگەڵ تابن و دیفاعت لێکن و حازرە بن و بەرجەستە ئەبن، ئنجا لە قیامەتا یاخود لە قەبرەکەتا کە نوێژەکانی خۆت ئەبینیتەوە بە متەکاملی اللە، ئەمە ئەو نوێژەیە کە من دروستم کرد بەڵێ، ئەو نوێژەیە کە من بنیاتم نا بەڵێ. چەند جوانە. ئنجا نەقسەکانی یەک یەک ئەبینیت، ئەوەی کە لە نوێژەکەتا نەقست بووە نەقسەکان لەو زەلامەیە کە بەرامبەرت ئێستا وەستاوی بینیتەوە. سبحان اللە. بەڵێ بەڕێزەکانم. بەڵام مامۆستا با یەک شتی علمی بڵێن ئەم قسەی توش علمێکی تیا نییە. من کردەوەیە بکەم و لەو لاوە بێ بە شتێکی و زەق بێتەوە لە بەر چاوما بێ بە ئینسانە شتیوانە. کاتی خۆی ئەیانوت مادە لە بن نایەت، مادە ئەزەلیە. ڕاست ئەزان دوای چی بۆ زیاد بوو؟ شتێکی تری بۆ زیاد بوو، وتیان مادە و تاقە ئەزەلیە. مادە ئەگۆڕێ بۆ مادەیەکی تر یاخود دەگۆڕێ بۆ تاقە، بەس لە ناو ناچێ. مادە و تاقەش دوو ڕووی یەک دراون. مادە ئەبێ بە تاقە. چۆن؟ تۆ خواردنەی کە ئەیخۆیت ئەسووتێ تۆ بێ بە تاقە، جوڵی لەسەرەکەی بێ بە میکانیکی. وانە؟ هەتا ئیستا کەنا عولەمایان بینیویانە مادەیەک ئەسووتێ، دارێکە ئیسووتێنی ئەبێ بە گڕ، ئەبێ بە ڕووناکی، وانە؟ بەڵام کە ئەم تاقەیە ئەبینەوە کە تاقەش وەکو مادە لە ناو ناچێ. چۆن ئەم تاقەیە بکەنەوە بە مادەکە و مادەکەی لێ دروستکەن، واتە گەرمیەکە بێن بەنزینی لێ دروستکەن، ڕووناکەکە بێن کارەبای لێ دروستکەن. تا ئیستاکێنە عیلم نەزەریەن ئەمە مەقبولە، بەس تا ئیستاکێنە عەمەلیەن بەرجەستە نەبوو. کەواتە ڕۆژێ لە ڕۆژان دێ ئینسان جوهدەکان ماندووبوونەکان ئەکاتەوە بەچی؟ ئەکاتەوە بە مادە و دیسانەوە وەکو مادە تەعاملی لەگەڵاکە. وازحە لەم چی؟ بەڵێ خۆشەویستەکانم. پێغەمبەری خوا صلی فەرمێ چیە؟ فەرمێ الصلاة نور. ئۆ نوێژ نوری دیدەیە، نوێژ ڕووناکیە. چۆن ئاو و شەپۆل ئەکەی بە تاقەیەکی کارەبایی و کارەبای لێ دروستەکەی، دوای کارەکەباکە یعنی ڕووناکی لێ دروستەکەی، ئەشتوانی بیکەی بە گەرمی بیکەی بە heater و heater ی لێ دروستکەی خۆتی پێ گەرم بکەیتە. نوێژیش تاقەیەکی میکانیکیە، زایدن تاقەیەکی کارۆمیغناتیسیەکە لەش دەرەچێ، زایدە نورە. ئەم نور و ئەم تاقە و ئەم گۆڕانە هەر هەمووی ئەم ئینێرژیە ڕۆژ لە ڕۆژانی بێتەوە بە material و بێتەوە بە مادە جارێکی تر. سبحان الله. کەواتە ئاگامان لەوە بێ ئەمە سبحان الله حەدیسێکی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کە هێشتا عیلم پێی نەگەیشتووە، بەڵام لە مستەقبەلا عیلم ئەیگاتێ کە چۆن ڕۆژێ لە ڕۆژان تاقەی کارەبایی مادەکەی لێ دروست دەکەیتەوە، وەکو چۆن لە مادە تاقە دروست کرد. بەلە خۆشەویستەکانم، چونکە عیلم ئەمڕۆ سەلماندوێتی نەک مادە بە تەنیا، مادە و تاقەش لە ناو ناچن. کە مادەم تاقە ئەمێنێتەوە، کەواتە شتی تری لەسەر بنیاتەنرێ و شتی بەرجەستەی لێ دروست دەبێ کە بۆ دنیانا بۆ قیامەتی خۆت ئەیبینیتەوە ئیسفادەی لێکی. بەڵێ بەڕێزەکان، با سەڵات بێ بە نوری دیدەمان و بێ بە بیلبیلی چاوانمان و ئەو نورە نەکوژێتەوە و ئەو نورە جارێکی تر وەکو تاقە وزە بگۆڕێتەوە و بە شتێکی بەرجەستە کراو لە بەرچاوی خۆمانا بیبینین. أقول قولي هذا واستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته. حي على الصلاة.